ترنیم لنا و شعر زور رو چون با پستر شیرێک زۆر شەمال لەسەر خۆچوون وەک بیستومەم جارە لە سەیران و شادی بووی وێنەکانت جوان بووە و ئەڵێن لە خۆت بایی بووی بینەی تۆ لەناو دیێری شێری مندایە خانم یەک فوشەی لێ نافەوتێ لە مێستا و دوای نەمانم خوێنکارەکانی داهات و شیری جوانی تۆ خوێنن دڵدارەکان مەعشوقیان بە جوانی تۆ ئەچێنن لە ئەداهات و وێنەکێش ئەخ بۆ من هەڵدەکێشن چونکە بەم شیرانەی من تابلۆی تۆ جوانە کێشن ئەم جارەیان ئەگەر هاتی مەرگ بوو شاهدی بێنە تا بزانیت لە دووری بۆ منە بێ باوێنە هەرچیان دەزانم نەخۆت دێی نەبۆ ماردە و ئەوەنێریت خۆت لێ کردوم بە سەرا بوو بازاردانی من فێری بۆ من شاعرم گوڵێ وەسفی جوانم زۆر کردووە گوڵەخان زۆر گوڵ پێشتر بۆ شێرێکی من مردووە بەڵام ئێستا پاساری بێلانەی هەڵکوڕماوم بێویستی خۆم بەدەستی جوانی تۆوە فەوتاوم